برادەری ڕاست. برادەری ڕاست دەبێ وابێ ئەهلی متمانە و وەفا بێ. برادەری ڕاست دەبێ وابێ ئەهلی متمانە و وەفا بێ. نە ژەهری شیرینی جەفا بێ نە هەر نوقڵی کەیف و سەفا بێ. نە مەرجە ئەستێرەیەک بێ هەر لە ئاسمانی سافا بێ یا هەر خۆری کەشی تیوار بێ. برادەری ڕاست دەبێ وا بێ هەم مامۆستا هەم خوێندکار بێ هەم گوێگر و ئامۆژگار بێ ڕەفتار بە چەشنی گوفتار بێ لە مەینەتدا کارای قوتار بێ لە خۆشی لەگەڵتا بەشدار بێ. برادەری ڕاست دەبێ وابێ لە ڕووتدا لەگەڵت پێک بێ لە پاش ملەش هێندە ڕێک بێ لە ڕوو یا ناڕوو چون یەک بێ نەک هەمیشە بۆ چون یەک بێ نەک هەمیشە بۆ چون یەک بێ. برادەری ڕاست دەبێ وابێ بیرت نەخاتەوە چی بۆ کردووی بۆ ڕیابازی خۆی ملکەچی کردووی هەر وەک منەتباری پۆستەچی کردووی لە ئاستی ئەودا شەرمەندەی مردووی. هەر هێندە بەسە بە چاکەی بزانی ئەمەکداری بی و بە پاکی بزانی. هەر هێندە بەسە بە چاکەی بزانی ئەمەکداری بی و بە پاکی بزانی. برادەری ڕاست دەبێ وابێ ئەگەر دەستی لە خۆی بەردا دەست لە کاروبارت وەرنەدا. ئەگەر خۆشی بە کەم زانێ هەرگیز تۆ بە کەم نەزانێ. برادەری ڕاست دەبێ وابێ خۆڕاگر بێ نەک ڕاکەر بێ برادەر بێ نەوەک لادەر بێ برادەر بێ نەوەک لادەر بێ. بە دڵ لەگەڵتدا هاو ئاواز بێ نەوەک هەر بەرژەوەندی خواز بێ یاخود بەکارهێن و فێڵباز بێ یاخود بەکارهێن و فێڵباز بێ. برادەری ڕاست دەبێ وابێ ئەهلی متمانە و وەفا بێ ئەهلی متمانە و وەفا بێ ئەهلی متمانە و وەفا بێ.